کالی زانکوی کرکو گردبونوی که نارزاین لبردم کولیژەکان ڕێکخست بەرامبەر بە دەست بە سەردەگرتنی گۆڕەپانی ئۆتۆمبیلەکانیان لەلایەن چەند کەسێکەوە. لە بەرامبەریشدا راگری کۆلێژی کورسوکاڵ و نوێنەرانی کرکوک لە ئەنجومەنی نوێنەران بەڵێنیاندا بە زووترین کات چارەسەری کێشەکە بکەن و ڕێگری لەو زیادەڕۆیە بکەن. لە بەرامبەر داگیرکردنی گۆڕەپانی وەستانی ئۆتۆمبیلەکانیان خوێندکارانی کۆلیژی کشتوکاڵی زانکۆی کەرکووک گردبوونەوەیەکی ناڕەزایەن لەبەردەم کۆلێژەکە ئەنجامدا. خوێندکاران داوایان لە لێپرسوانی شارەکە کرد بەدەم کێشەی خوێندکارانەوە بێن کە بە وتەی خۆیان بەهۆی بیناکردن و فرۆشتنی زەویەکانی دەوروبەریەوە کۆلێژەکەیان لەبەردەم شاڵاوی لە ناوچووندایە. سەرجەم بەرپرسی و خەمخۆرەکانی ئەم شارە داواتان لێکەین بە فریای هانای کۆلێژەکەمانەوە بێن. کۆلێژەکەمان لەبەر شاڵاوی داگیرکاریایە، زەویەکانی پارچە پارچە کرا. ئەو هۆڵانەی کە هەمانە وەکو قارچک و پەلەوەر و مەڕ و ماڵاوەت و خانەی هەنگ و هەموو هۆڵەکانی تر لەبەر شاڵاوی لە ناوچووندایە. داواتان لێ دەکەین ئێوە بێن بە هانامان و شوێنی ڕاگرتنی ئۆتۆمبیلمان نییە، میوانێ ناتوانێت ڕوومان لێ بکا. ڕاگری کۆلیژەکەش وێڕای نیگەرانی لە دروستکردنی بینا و فرۆشتنی زەویەکانی دەوروبەری کۆلیژی کشتوکاڵی زانکۆی کەرکووک هاوکات مەترسی ئەو کردارەشی خستە ڕوو لە بەرامبەردا چارەسەرێکشی بۆ گرفتەکە پێش نیاز کرد. ساڵی پار بە هاوکاری بەڕێوەبەرایەتی ڕێگۆبانی کەرکووک و بەڕێوەبەرایەتی سامان ئاویەکانی کەرکووک ئەم پارکیان بۆمان دروست کرد بۆ قوتابیان و خوێندکاران. بەڵام وەک دیارە ماوەیە کارێن ئەم زەویە تاپۆی هەیە و خاوەنی هەیە ئەبێت چۆڵیکەین. ئێمە ئەگەر تاپۆی هەبێ و خاوەنی هەبێ لەڕێی سەرۆکایەتی زانکۆی کەرکووکەوە ئەتوانین نووسراو بۆ وەزارەتی خوێندنی باڵای بەغا بنێرین و ئەتوانین بە خۆمان بیکڕین. لە کۆلیژمان کێڵگەی پەلەوەرمانەیە، کێڵگەی هەنگمانەیە، کێڵگەی دروستکردنی خارچکمانەیە لە دروستبوونی ئێستا. بێگومان ئەگەر ببێتە ناوچەیەکی نیشتە جێبوون، ئەمە هەم بۆ ئەو ماڵانە زیانی هەیە، هەم بۆ ئێمەش ناتوانین ئەو پرۆژانە بۆ خوێندکارانە قوتابیان ئەنجام بدەین. نوێنەرانی کەرکووکی لیستی یەکێتی نێو ئەنجومەنی نوێنەرانیش وەک پیشەی هەمیشەیان لە نێو ناڕازیان بوون. ئەوان دەڵێن بەدواداچوون بۆ گرفتی خوێندکاران دەکەن هەرکەسێکیش مامەڵە بەو زەویانەوە بکات خیانەت لە خوێنی شەهیدان دەکات. چەند گرووپێک پێک هاتوون دروست بوون کە من ناویانم ناوە مافیەکانی زەوی زەوتەکەن و پاشان پارچە پارچە دەیفرۆشتنەوە بە هاوڵاتیان. دیسانەوە تەکید دەکەم ئەمە خیانەتە لە خوێنی ئەو پێشمەرگانانی کە خۆیان دەکەنە قوربانی ڕۆژانە لە پێناو پاراستنی خاک و کەرکووک و کەرکووکەکان. بۆیە بەدڵنیاییەوە بەڵێنیان پێ ئەدەین بە دەنگی داواکاری ڕەواکەیانەوە دەچین و لەگەڵ جەنابی پارێزگار و ئەنجومەنی پارێزگاش قسە دەکەین و هەر لێرە و دیسانەوە تەکید دەکەمەوە لەگەڵ هاتنم بوێرە وەک یەشێتی نیشتمانی کورسان جەنابی کاگاسۆ بەرپرسی مەڵبەندی کەرکووک تەکیدی کردەوە کە بەدوای سەرجەم ئەو گروپانەوە دەچێت کە زەویەکانی دەوروبەری ئەم کۆلێژە و هەر گەڕەکێکی دیکە زەوتکەن و پارچە پارچە بە هاوڵاتیانی بفرۆشنەوە. کۆلیژی کشتوکاڵی زانکۆی کەرکووک نزیکەی 1500 خوێندکار لە خۆ دەگرێت و لە نێویشیدا هۆڵەکانی بەرهەمێنانی قارچک و هێلکە و جوجەڵە و کێڵگەکانی مەڕ و ماڵات و پەلەوەر و خانەی هەنگی تێدایە. ئەو کێڵگە و بەرهەمانەش پێویستە لە دەرەوەی شوێنی ژیانی مرۆڤدا بن چونکە نەخۆشیە گوازراوەکان زەرەر بە هەردوو لا دەگەیەنێت. دەریا کامران، کەناڵی ئاسمانی کەرکووک.